بە درێژایی مێژوو ئەو کەسانەی کە پیاوکوژ و خوێنڕێژ و چەقۆکێش بوون و بە شەلاتی ناوبراون، دەسەڵات و سەرکردە دیکتاتۆرەکان هەندێ جار بە نهێنی و هەندێ جاریش بە ئاشکرا لە زیندان ئازادیان کردوون تا لە بەرژەوەندی خۆیان بەکاریان بهێنن. لە دوای شۆڕشی فەڕەنسا ئاڵۆزی و پشێوییەکی زۆر ڕووی لە وڵاتە کردبوو. ناپلیۆن پۆناپارت لەو کاتەدا نزیکەی 10,000 پیاوکوژ و تاوانباری لە خۆی کۆکردەوە کە لە کاتی وتارەکانیدا وەک هاوڵاتی مەدەنی کۆدەبوونەوە و چەپڵەیان بۆ ناپلیۆن لێدەدا و دروشمیان لە بەرژەوەندی دەوتەوە. هەروەها سەرکوتی ئەو کەسانەیان دەکرد کە دژی ناپلیۆن پۆناپارت قسەیان دەکرد. هەروەها لە کاتی دەسەڵاتیدا ئەدۆڵف هیتلەر سەرۆکی ئەڵمانیا و ڕێبەری نازیەکان لە چەقۆکێش و پیاوکوژ و تاوانبارەکان دەستەیەکی پاسەوانی بۆ خۆی دروست کرد کە لە سەرەتادا تەنها ئەرکی پاراستنی هیتلەر و کۆبوونەوەکانیان لە ئەستۆدا بوو بەڵام دواتر ئەو فەرمانی کوشتنانەی کە گرنگ بوون و کەسی متمانەپێکراویان دەبیست هیتلەر لە ڕێی ئەم پاسەوانە پیاوکوژانەیەوە ئەنجامی دەدان کە بە هێزی ئێس ئێس ناویان دەرکردبوو. لە وڵاتانی ئەوروپاش هەمان سیاسەت پەیڕەو کراوە و فاشیەکانی ئیسپانیا و ئیتاڵیا چەقۆکێش و پیاوکوژەکانیان لە زیندان ئازاد دەکرد و بۆ سەرکوتکردنی هاوڵاتیانی ناڕازی و جەنگی ناوخۆ بەکاریان دەهێنان. لە ئێرانیش بە شێوەیەکی بەرفراوان چەقۆکێش و پیاوکوژەکان بۆ ئەنجامدانی کودەتا و کوشتنی هاوڵاتیان بەکارهێنراون، بەتایبەت لە کاتی کودەتاکەی سەر دکتۆر موسەدیق لە ساڵی 1953 زیاتر لە 500 چەقۆکێش و پیاوکوژ لە ڕۆژی کودەتاکەدا ڕژانە بازاڕەکان و بنکە و بارگای لایەنگرانی موسەدیق و نووسینگەی ڕۆژنامەکانی ئەو کاتیان داخست و سووتاند و بەشێکی کارمەندەکانیشیان کوشت ئەمە بەدەر لەوەی ڕەزا شای پەهلەویش خۆی یەکێک بوو لە چەقۆکێش و پیاوکوژەکان و بەر لەوەی بەو جۆرە ناو دەربکات ئەندامی یەکێک لە گروپە پیاوکوژەکان بوو. لە وڵاتانی عەرەبیش دیاردەی بەکارهێنانی ئەو کەسانی کە دەستیان دەچێتە خوێنی هاوڵاتیانی بێتاوان و کوشتنیان لە ئاسایی بۆتەوە بە شێوەیەکی بەرفراوان هەبووە. لە وڵاتی میسڕ و لە کاتی شۆڕشی بەهاری عەرەبیدا گروپێک کە پێیان دەوترا بەڵتەجییەکان پەلاماری خۆپیشاندەرانیان دا و بە چەقۆ و تەور و زنجیر چەندین خۆپیشاندەریان کوشت. هەروەها دەچوونە سەر ماڵی ئەو گەنجانەی کە بەشداری خۆپیشاندانەکانیان دەکرد و بە کەسوکاریان دەوت ئەگەر کوڕەکەیان بەشداری خۆپیشاندان بکاتەوە دەیکوژن و پارچە پارچەی دەکەن. لە سوریاش لە دوای دروستبوونی ئاڵۆزییە نێوخۆیەکان گروپێکی پیاوکوژ و مافیا دەرکەوتن و بە شەبیحەکان ناویان دەرکرد. شەبیحەکانی سوریا کە ڕاستەوخۆ لەلایەن بنەماڵەی بەشار ئەسەدەوە سەرپەرشتیان دەکرا، لەو کەسانە پێکهاتبوون کە بە تاوانی کوشتن لە گرتووخانەکاندا بوون و دواتر بە مەرجی کارکردن بۆ بەشار ئەسەد ئازاد دەکران و لە کاتی خۆپیشاندانەکاندا هاوڵاتیانیان بە دڕندەترین شێوە دەکوشت. فیلمی مێشکە بچووکە ژەنگرتووەکان کە فیلمێکی فارسییە باس لە ژیانی ئەو کەسانە دەکات کە چەقۆکێش و پیاوکوژ و لە یاسالادەرن و بە مێشک ژەنگرتوو ناویان دەبات کە خۆیان ناتوانن بیر بۆ خۆیان بکەنەوە و ئەگەر کەسێک سەرپەرشتیان نەکات ئەوا بڕیاری دژوار و کارەساتبار دەدەن. لە هەرێمی کوردستانیش لە کاتی خۆپیشاندانەکانی حەڤەی شوبات چەندین کەس بە جلوبەرگی مەدەنیەوە و بێ ئەوەی ناو و ناونیشانێکی فەڕمیان هەبێت هێرشیان دەکردە سەر خۆپیشاندەران و چالاکوانەکان و هەڕەشەی کوشتنیان لێدەکردن و بە شێوازی جۆراوجۆر ئازاری هاوڵاتیانیان دەدا. لەو کاتەشدا ئەم کەسانە بە بەڵتەجیەکانی دەسەڵات ناو دەبران و باس لەوە دەکرا کە لە زیندان ڕزگار کراون و بۆ سەرکوتکردنی ناڕازیەکان پشتیوانیان لێ دەکرێت. ئازادبوونی کەسانی بکوژ و چەقۆوەشێن دیاردەی کوشتن ئاسایی دەکاتەوە و کارەساتی دڵتەزێن و کارەساتبار بەدوای خۆیدا دەهێنێت، بە جۆرێک لە کاتی هەر کێشە و گرفتێکدا بژاردەی یەکەمی ئەو کەسانە بەکارهێنانی چەک و کوشتنی بەرامبەرەکانیان دەبێت.